بەڵێ خۆشەویستان، هەروەکو پێشتر ئاماژەمان پێکرد لە تەوەری یەکەمدا باس لە وەرزشی مێشک و بەهێزکردنی تەرکیز دەکەین. بۆ مەبەستەش میوانداری بازیان بەرزنجی ڕاهێنەر و ڕێنماییکاری پەروەردەییمان کردووە لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە. سڵاوت لێبێت کاک بازیان، زۆر خۆشحاڵین کە لەم تەوەرەدا لەگەڵماندا بوویت. سڵاو لەنیا خان، خۆشحاڵم بەوەی کە لە خزمەتتاندام. کاک بازیان ئەمەوێت لەوەوە دەست پێ بکەم، ئێمە بیستوومانە کە جەستە پێویستی بە وەرزش کردن هەیە بۆ ئەوەی کە ماسولکەیەکی بەهێز هەبێت، لە زۆربەی نەخۆشیەکان بەدوور بی پێویستە وەرزش بکەی، ئایا مێشکیش پێویستی بە وەرزش کردن هەیە؟ پرسیارێکی زۆر لەجێیە و زۆر جوانە. بەڕێزان لە چەند ساڵی ڕابردووەوە پێشووتر بەس باز لەوە دەکرا کە ئێمە بۆ ئەوەی وەرزشوانێک پێ بگەێنین پێویستە ڕاهێنان بە جەستەی بکەین، چەند ڕاهێنانی زیاتر بە جەستەی بکەین ئەو وەرزشوانە باشتر ئامادە دەبێت بۆ هەر چالاکیەک، بۆ هەر پێشبڕکێیەک. لە نیاخان ئەو ئیتفۆنەی گوێم دەنگ دەداتەوە گەر کز بکرێت زۆر باشە، بەڵام لە ئێستادا ئەوە دەرکەوتووە نەخێر، جگە لەوەی کە تۆ وەرزش بە جەستەی وەرزشوانێک دەکەیت، زۆر گرنگە لە هەمان کاتدا وەرزش بە مێشکیش بکرێت، چونکە کاتێک کە وەرزشوانێک تۆپێک دەبا لەگەڵ خۆی بۆ ئەوەی بۆ گۆل بیبا، ئەبێ لە چەند چرکەی کۆتایی بیر لەوە بکاتەوە کە چ شوێنێک هەڵدە بڕیاری ئەوە بدا کە کوێ هەڵدەبژێرێ بۆ ئەوەی کە تۆپەکەی خۆی بخاتە ئەو گۆشەیە. ئەوە پێویستی بە لێکدانەوە و زیرەکی مێشک هەیە و پێویستە کار لەسەر بەهێزکردنی خێرایی مێشک بکرێت، کار لەسەرەوە بکرێت کە زوو مێشک لێکدانەوە بۆ شتەکان بکە، چونکە زۆر جار ئێمە کە دەست لەسەر شتێکی گەرم یان ئاگەدارکەرەوەیەک یان کارەبایەک یەکسەر لە ماوەی چرکەیەک ئەو لێکدانەوە دەنێردرێت بۆ مێشک، لێکدانەوەی بۆ دەکرێت و ئاگادار دەکرێت کە تۆ دەست لا بدەیت، چونکە ئازارێک لێیەوە نزیکە یاخود مەترسیەک لێیەوە نزیکە. بە هەمان شێوە ئەتوانین بڵێین مێشکەکان جیاوازیان هەیە، ئەتوانین لە ڕێگای ڕاهێنانەوە ئەوانەی کە درەنگتر لێکدانەوە دەکەن، ئەوانەی کە زووتر لێکدانەوە دەکەن، ئەوانەی کە وەسەتن لە لێکدانەوە، هەر یەکێک لەمانە ڕاهێنانی پێ بکەین و باشتری بکەین. باشە مامۆستا بازیان، بیستومانە کەسانێک دەڵێن ئێمە مێشکمان لاوازە، یاخود کەسێک هەیە کەمتر شت وەرەگرێ، کەسانێکیشمان هەیە مێشکیان بەهێزە، لە نێوان ئەم دوو کەسەیا کامیان دەتوانێت سوود لە وەرزشی مێشک وەربگرێ، یان ئەوەتا کەسانێک هەیەن هەر بەڕاستی ناتوانن ئەم وەرزشانە بکەن لەبەرئەوەی مێشکیان دواکەوتووە؟ بەڵێ هۆنیا خان، مەوزوعی کەسایەتی ئێمە دابەش دەبێت بە پێی زیرەکی. ئێمە جۆرێکی زیرەکیمان هەیە کە خوار 85، ئەو کەسانن کە بیرکۆڵن، خاوەن پێداویستی تایبەتن، کەسانی بۆ نمونە درەنگ لێکدانەوە بۆ شتەکان دەکەن و پێویستە مامۆستا لە قوتابخانە چەند جارێک وانەکانیان بۆ دووبارە کاتەوە. ئەمە جۆرێکن لەو کەسانە کە پێویستە کاریان لەسەر بکرێت و ئەو کەسێک کە کاریان لەسەر دەکات پێویستی بە ماندووبوونێکی زۆر هەیە. و کەسانێکمان هەیە زیرەکیان لە بەینی 85 بۆ 110 و تۆزێ زیاتریشە، ئەمانە خەڵکی ئاسایین، ئەتوانن بە یەکجار لێکدانەوە، هەندێکیان هەر کە پرسیارەکەیان بۆ بنووسرێ یەکسەر ئەتوانن بەشێکی زۆری پرسیارەکە شیکار بکەن. ئەمانە خەڵکی ئاسایین و کێشیان کەمترە، بەڵام خەڵکێکمان هەیە لە سەروی خەڵکی ئاسایینەوە، ئەوانە زیرەکیان لە 110 بەسەرەوەیە و ئەوانە خەڵکی بلیمەتن، خەڵکی IQ بەرزن. ئەمانە زۆر جار سەری پرسیارەکە دەنووسرێ یەکسەر ئەتوانن وڵامەکەی بدۆزنەوە، زۆر جار ئەتوانن چەندین ڕێگا بۆ شیکارکردنی پرسیارێک یاخود وڵامێک بدۆزنەوە. ئەوە ئیتر بەو شێوازە مرۆڤەکان دابەش دەکرێت. بەڵام بین ئەگەر قسە لەسەر مێشک بکەین، زۆر بەلامەوە گرنگ بوو مێشک بەشێکی جەستەی پێکهێناوە کە توانین بڵێن کۆنتترۆڵی تەواوی جەستەی لە ئەستۆیە و بڕیاردان لەوێ دەدرێت و کاردانەوە جەستەییەکان و دەروونیەکان و تەنانەت بەشێکی زۆری کاردانەوە سۆزیەکانیش لە ڕێگای مێشکەوە بڕیاری لەسەر دەدرێت و بیرکردنەوەکان، پلاندانان، هەر کارێک کە ئێمە ئەنجامی دەدەین لە ڕێگای مێشکەوە یەکلایی دەکرێتەوە. توانین بڵێین بەشی زۆری ئەو خۆراکەی کە دەڕوا بۆ جەستەی بەشێکی باشی ئەچێ بۆ مێشک، جا چ لە ئۆکسجین بێت چ لە خۆراکانەی بێت کە پێویستە. هاوکات مێشک لە ڕووی کێشیشەوە بەشێکی باشی جەستەی بۆ خۆی بردووە، بۆیە سەلامەتی مێشک ڕاستەوخۆ بەندە بە سەلامەتی جەستە و مێشکێکی تەندروست بەند ئەتوانین بڵێین ڕاستەوخۆ. جەستەیەکی تەندروست پێک دێنێ. ئەو مێشک لە یەک ملیار خانە پێکهاتووە، ئەو دەمارە خانانە بەستراون بە خانەی ترەوە، لە ڕێگای ئەم دەمارە خانانەوە هەر زانیاریەک کە دەچێت بۆ مێشک ئیتر کۆ دەکرێتەوە و لە یادگە خەزن دەکرێت و ئەتوانین بڵێین سەدان کارامەیی، سەدان ڕاهێنان هەیە بۆ بەهێزکردنی مێشک، جا ئیتر لە ڕێگای دەروونییەوە دەڵێی، لە لایەنی پەروەردەییەوە دەڵێی، لە لایەنی کۆمەڵایەتییەوە دەڵێی، لە لایەنی وەرزشییەوە دەڵێی، هەمووان کار لەسەر ئەوە دەکەن هەوڵ بدەین بەشێک لە تواناکانی مێشک بەرەو تەندروستی بەرین. جا هەر یەکێک لەو ئامرازانەی کە باسی دەکەین، چ وەرزشی مێشکە، چ تەرکیزە، چ تێگەیشتنە، چ فێربوونە، هەر یەکێک لەمانە هەوڵدەدا ڕۆڵی خۆی ببینێ بۆ ئەوەی کە مرۆڤێکی ساغڵەم دروست بکە، تەندروست دروست بکە. بۆ ئەوەی کە مرۆڤێکی تەندروست دروست بکەین ئێمە دەبێ ڕاستەوخۆ لە گۆشەنیگایەکەوە بیر لەوە بکەین کە چۆن کار لەسەر مێشک بکەین بۆ ئەوەی ئەم توانایە بەرەو پێش بەرین. هەموو دەتوانین بڵێین زۆرترین پارە بۆ ئەوە سەرف کراوە، تەرخان کراوە کە لە ناوەندە پەروەردەیەکان، لە کۆمپانیاکان، لە دام و دەزگاکان، جا ئیتر چ فەرمی بێ نافەرمی بێ، هەمووی کار لەسەرەوە دەکات کە هەوڵ دەین مرۆڤێک کاتێک کە کارێکی پێسپێردراوە چۆن بە باشترین شێوە ئەنجامی بدا. بۆ ئەوەی کە ئێمە لەوەدا سەرکەوتوو بین ئەبێ ئێمە هەندێک ڕاهێنان، هەندێک تەمارین هەیە لە دەرەوەی ئەو پیشەیە بە تاکەکە بکرێت، ئیتر ڕۆژ بە ڕۆژ سەیر دەکەین بەرهەمی ئەو کەسە باشتر دەبێت و دەستکەوتەکان باشتر دەبێت و توانین بڵێین ئەمە ڕێگایەکی دروستە. مامۆستا بازیان پێش ئەوەی بچینە سەر ئەو وەرزشانەی کە بۆ مێشک ئەنجام دەدرێت و ئەو هەنگاوانەی کە بۆ مێشک بەهێزکردنی مێشک ئەنجام دەدرێت، دەمەوێت بپرسم ئایا ستایلی ڕۆژانەی تاکەکان چ لە خەو، خواردن، وەرزشکردن، ئەو چالاکیانەی کە ڕۆژانە ئەنجامی ئەدات تا چەندێک کاریگەری لەسەر بەهێزکردنی مێشک هەیە یاخود لەسەر لاوازبوونی مێشک هەیە؟ لەنیا خان، هەر چالاکییەک کە پەیوەستە بە ژیانی ڕۆژانەی تاکەوە ڕاستەخۆ کاریگەری دەکاتە سەر مێشک. هەر بە نموونە باسی خۆراکت کرد، یانی زۆر جار قوتابیەک لەوەیە لەوە تێنەگا کە خۆراک چ کاریگەریەکی هەیە لەسەر مێشک و یادگە. تۆ باسی ئەوەی بۆ دەکەیت کە ئەگەر سیارەیەک بە گرانترین پارە بیکڕیت، ئەگەر بێت و بەنزینێکی خراپی تێ بکەیت، ئایا توانت لە هەولێرەوە گەشتێکی باشی سلێمانیت پێ بکە؟ بە دڵنیایەوە ئەگەری هەیە مەکینەکەی لەدەست بدا کە مێشکی ئەو ئۆتۆمبێلەیە. بە هەمان شێوە خۆراکی تەندروست کە ئێمە زۆر زۆر تێیدا ناهۆشیاری، بەداخەوە ئێمە ساڵانە خول و دەوراتمان هەیە توێژینەوە دەکەین لەسەر ئەو قوتابیانەی کە خوار تەمەن 15 ساڵن، یعنی سەدا ڕێژەیەکی زۆر با بە ڕێژەیەکی ڕەهانەیڵین خواردنیان ناتەندروستە، خواردنی سەرەکی ژیانی ڕۆژانەیان fast food ە، ئیتر شیرین نییە، ئیتر ئەو شتانەن کە بەڕاستی کاریگەریەکی زۆر زۆر نەرێنی دەخاتە سەر مێشک. دەتوانین بڵێین باشترین خۆراکەکان بۆ مێشک و یادگە بۆ نمونە ئاو یەکێکە لەوانەی کە پێویستە ڕۆژانە زۆر بخورێتەوە، هاوکات چەرەزاتە بۆ نمونە میوەیە، سەوزەیە، ئەوانە زۆر زۆر کاریگەریان هەیە لەسەر مێشک و یادگە. و ماسی یەکێکە لەو خۆراکانەی کە omega 3 تێدایە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر مێشک، بە هەمان شێوە بادەمیش یەکێکە لەوانەی کە omega 3 تێدایە و کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر مێشک. ئەمانە زیاتر کاری پزیشکە، کاری ئەو دکتۆرانەن کە لەسەر خۆراک کار دەکەن، بەڵام بەڕاستی خۆراک یەکێکە لە هۆکارەکان. توانین بڵێین خەویش بە گرنگترین پرۆسە دادەندرێت بۆ مێشک و یادگە، چونکە مرۆڤ لە کاتی خەودا مێشک ناکوژێتەوە، مێشک ناخەوێ، مێشک بەڵکو 24 کاژمێر کار دەکا. باشترین کاری مێشکیش لە کاتی خەودا ئەوەی کە بە ڕۆژ وەرت گرتووە لە شەودا دابەش دەبێ بەسەر یادگەی کورتخایەن و ناوەند و درێژخایەن. واتە قوتابی ئەوەی کە لە ڕۆژدا خوێندوویەتی ئەگەر بێت و شەو لە کاتی خۆی خەوێکی گونجاو نەکات ڕاستەوخۆ کاریگەری دەکاتە سەر ئەو پرۆسەیە زۆر جار لە ڕۆژانی داهاتوو ئەو شتانە بیر دەچێتەوە کە ڕۆژانی پێشووتر خوێندبووی. ئەمانە هەموو کاریگەری ڕاستەوخۆی هەیە. یعنی تەنانەت سەیر دەکەی ئێستا زەهایمەر زۆر بووە، لەبیر بۆ نمونە سەرهێشە زۆر بووە، بۆ نمونە مرۆڤ بە ئاسان نەخۆش دەکەوێت. ئەمانە ئەکرێ بڵێ خۆراک و خەو دوو لە گرنگترین ئەو خۆراکانەن کە ڕاستەوخۆ کاریگەری نەرێنی خستۆتە سەر مێشک و یادگە. بەپێی توێژینەوەکان دەرکەوتووە ساڵی 2019 کۆمەڵەی زەهایمەری ئەمەریکی توێژینەوەیەکی کرد لەسەر ئەوەی کە دەیانوت پێشتر ئەوانەی سەروی تەمەن 6 ساڵن تووشی لەبیرچوونەوە دەبن، بەڵام ئێستا دەرکەوتووە ئەوانەی خوار تەمەن 20 ساڵن زۆر زیاتر تووشی لەبیرچوونەوە دەبن. توانین بڵێن یەکێکی تر لەوانە ئامێرە ئەلکترۆنیەکان هۆکاری سەرەکیە، یعنی تەنانەت دەرکەوتووە کە لە ئێستادا گەنج زۆر تووشی سەرێشە دەبێ. لە ناکە ئەنی ناکرێت گەنجێک لە لە سەرەتای تەمەنی بیستەکاندایە ڕۆژانە بەردەوام بڵێت سەرم یەشێت ئەمە ئەمە کارەساتە ئەکرێ بڵێین یەکێک لە هۆکارە سەرەکیەکان بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان ڕاستەخۆ کار دەکاتە سەر مێشک و یادگە و چاو و تەنانەت هەموو ئەو ئەندامانەی کە پێویستە تەندروست بن بۆ ئەوەی کە مێشکێکی تەندروست و ساغڵەممان هەبێت. زۆر باشە ئێمە دەزانین بۆنمونە وەرزشەکانی جەستە جۆراوجۆرن بەنمونە بەرزکردنەوەمان هەیە ئایا بۆ مێشکیش بە هەمان شێوەیە یاخود وەرزشەکانی کامانەن دەکرێت هەندێک تەکنیکی سادەمان پێ بڵێ کە کەسێک بتوانێت لە ماڵەوە ئەنجامی بدە یاخود ئەوە تا پێویستەکە هەر مامۆستایەک و ڕاهێنەرێکی هەبێت تا بتوانێت فێری ئەم جۆرە وەرزشکردنە بێت. هۆنیا خان لە هەموو لایەکەوە ئێمە توانین وەرزش بە مێشکمان بکەین یعنی تەنانەت ئێستا لە بەشە تەندروستیەکان کە وەرزشە هەندێک وەرزش جیاکراوەتەوە کە تایبەتە بە مێشک یعنی تەنانەت ئێستا بەشێک لە ڕاهێنەران باز لەوە دەکەن ئەو وەرزشوانانەی کە بەناوبانگن ئێستا ڕاهێنەری تایبەتیان نیە بە وەرزشی مێشک، بەڵام ئێمە ئەگەر بینە سەر ئەو پرۆسەیە کە ئێمە کارمان لەسەر کردو ئەویش ڕێنمایی و دەروونزانیە چۆن ئێمە لە ڕێگای دەروونزانیەوە ئەو کارە بکەین. خۆشبەختانە ئێمە نزیکی 5-6 ساڵە لەو بابەتە قوڵ بووینەتەوە کە مێشک چییە، یادگە چییە، چۆن ئەتوانین ڕێگا دروستەکان بدۆزینەوە. من لە دوو ساڵی ڕابردوو کارم لەسەر بابەتێک کرد بە ناوی وەرزشی مێشک کە ئێوە تەوەرەی بەرنامەکەتان لەسەر ئەو بابەتەیە. وەرزشی مێشک لەلایەن دکتۆر ریتا کاواشیماوە داندراوە کە زیاتر لە 20 ساڵ توێژینەوەی لەسەر کرد. پیاوە پیاوێکی یابانیە، پرسیاری لەوە کرد کە ئایا بۆ مرۆڤ کاتێک کە تووشی لەبیرچوونەوە دەبێت، تووشی سەرێشە دەبێت، تووشی بێ ئاگایی دەبێت، تێگەیشتنی باش نییە، پەنا بۆ مادەیەکی بەهێزکەر دەبا یاخود بۆ نمونە حەبێک بەکاردێنێ بۆی چارەسەری ئەو کێشەی خۆی بکە. ئایا بەدەر لەمانە چارەسەر هەیە؟ ئەو 20 ساڵ توێژینەوەی لەسەر کرد کە ئەگەر هەڵە نەبم وابزانم کاندید بوو بۆ خەڵاتی نۆبڵ و خەڵاتی نۆبڵیشی لەسەرەوە وەرگرت. هەموو توێژینەوەکانی لەسەر وەرزشی مێشک بوو، چۆن وەرزش بە جەستە دەکرێت، دەکرێت وەرزش بە بە مێشک بکرێت بۆی ئاگایی باشتر بێت، تەرکیزی باشتر بێت، تێگەیشتنی باشتر بێت، بیرهێنانەوەی باشتر بێت و خێرا بێت لە لێکدانەوە. گرنگترین شتی وەرزشی مێشک کە ئەو پیاوەیشی لەسەر کرد خێراییە. چۆن ئێمە کە پرسیارێکمان پێدرا بە کەمترین کات جواب بدەینەوە، کە لە لای ئێمە بەڕاستی باوەڕێک دروست بووە، هەرچەندە ئێمە هەوڵ بدەین خێرا بین نا شتەکەت بیر دەچێت و یان هەڵە دەکەی لەم بابەتە. ئەمە هەڵەیە. بەپێی توێژینەوەکەی دکتۆر ریتا کاواشیما ئەڵێ مامۆستا زۆر جار ئەڵێ پرسیارێکی قورس بۆ قوتابی هێنمە و مێشکی بجوڵێنم، ئەڵێ پرسیاری قورس مێشکی قوتابی ناجوڵێنێ بەڵکو ماندووی دەکا. تۆ پرسیاری ئاسانی بۆ بێنەوە بەڵام کاتی بۆ دیاریکە، بەڵام ئەوە لە یەک ڕۆژ و دوو ڕۆژ ئەنجام نادرێ. بۆ نمونە مامۆستا بێ ساڵێک لەسەر ئەم ستایلە بەردەوام بێ، ڕۆژانە پێنج پرسیار بێنێتەوە، بڵێ ئەو قوتابیەی کە بە کەمترین کات وڵامی ڕاستی دایەوە من ئەوە یەکەمی سەرئاستی ئەم گروپەکە دەبێت. یعنی ئەگەر ئێمە نا، ئێمە پێنج خولەک دادەنین، لەو پێنج خولەکە ئەگەر قوتابی بە سێ خولەک تەواوی کرد، ئەگەر بە چوار تەواوی کرد، ئەگەر بە پێنج تەواوی کرد، ئەگەر هیچیان هەڵەیان نەبوو هەمووان یەک دەرەجە وەردەگرن. لە کاتێکدا ئەمە ڕاست نییە و گومان لەوەدا نییە ئەو قوتابیەی کە بە کاتێکی کەمتر ئەتوانێت بخوێنێ، بۆ نمونە معدلی 90 دێنێ، فەرقی هەیە لەگەڵ قوتابیەک بە کاتێکی زیاتر دەخوێنێ و معدلی کۆنمرەشی لە نەوەتەکانە. یعنی کەواتە ئێمە دەبێت ئیش لەسەرەوە بکەین لە هەموو شتێکدا وایە. سێکە ئۆتۆمبیل ئەگەر خێرایی زیاتر بێ پارەی زیاتر پێ دەدرێت، کۆمپیوتەرێک ئەگەر سرعەی خێراتر بێ تۆ پارەی زیاتری پێ دەدەی لە بازاڕ. بۆیە مێشکیش دەبێت کاری لەسەر بکرێت بۆ ئەوەی کە توانای لێکدانەوەی باشتر بێ. من ئێستا لەسەر لاپتۆپەکەم کۆمەڵێک توێژینەوە هەیە کە باس لەوە دەکات مرۆڤێک کاتێک کە سەرقاڵە بە ئەنجامدانی حەلکردنی شکارکردنی پرسیارێکی قورس، مێشک زۆر ماندوو دەبێ، ئەسڵەن کەمترین بەشی مێشک کار دەکات. بەڵام کاتێک کە تۆ هەر لە مناڵیەوە تاکێک ڕادێنی لەسەر ئەوەی بە کاتێکی کەم پرسیارێکی ئاسان یان چەند پرسیارێکی ئاسان شیکار بکە، هەموو مێشک کار دەکە، حەزی بەو وەزعە هەیە. بۆیە بۆ هەموو شتێک ئەمە ڕاستە. تۆ وەرە سیارەیەک لێ بخڕێ یەکسەر بە زەخت دەست بکە بە لێخوڕینی ئەو سیارە، ئەگەر ئێمە چینەکەی لێ دەست بدەیت. بۆیە دەبێت تۆ بە ئاسانی ها، ئەگەر سیارەکەت گەر عادی بێ یەک دوو سێ چوار ئەوجا دەی دەیتە پێنج، نەک تۆ بێیت یەکسەر لە پێنجەوە دەست پێ بکەیت. کەواتە بۆ خوێندن، بۆ هەموو شتێک، بۆ هەموو سەیرکە وەرزشێک کاتێک کە تاکێک هەڵدەستێ بە ئەنجامدانی وەرزشێک دەبێت سەرەتا هێدی هێدی دەست پێ بکات، دوایی قۆناغ قۆناغ هەنگاوەکان قورستر بکە و بۆ ئەوەی کە بەو پرۆسەیەدا تێپەڕێت. توانین بڵێین ئەمە یەکێکە لەو ڕێگایانەی کە ئێمە لە وەرزشی مێشک کاری لەسەر دەکەین. کە وەرزشی مێشک دەتوانین بڵێین زانستی و جوانترین و بەچێژترین کارامەییە بۆ پەرەپێدانی توانا زهینیەکان. توانا زهنیەکان چی؟ یانی دەتوانیت تۆ لە ڕێگای وەرزشی مێشکەوە خێرایی مێشک باشتر بکەی و لە بیرکۆڵیەوە تاک بەریتە ئاسایی لە ئاساییەوە بیبەیتە بلیمەتی و ئەتوانی فێری بکەیت کە پێشتر لە چەند سەعاتێک وانەکانی دەخوێند ئێستا بە کەمتر بخوێنێ، تەرکیزی باشتر بێ، سەرنجی باشتر بێ، ئاگایی باشتر بێ، توانای تێگەیشتنی باشتر بێ. ئەمانە هەمووی لە دەرئەنجامی وەرزشی مێشکەوە ئەتوانی کاری لەسەر بکرێ. وەرزشی مێشک کۆمەڵێک فکرەی ئێمە ئێستا کاری لەسەر دەکەین خەریکە ئەبێتە پەرتوکێکیش کۆمەڵێک پرسیار خۆی لە زیاتر لە 100 پرسیارە بینێتەوە ئەو پرسیارانە پرسیاری بیرکاری تێدایە پرسیاری هونەری تێدایە پرسیاری زانستی تێدایە و هاوکات پرسیار ئەو ئەو جۆرە قوتابیانی کە حەزیان لێ ببنە لە بواری دیزاین و معماری ئەو بابەتانە ئیش بکەن کۆمەڵێک پرسیاری واشی تێدایە لەو کاتەدا قوتابی لە ڕێگەی ئەم پرسیارانەوە کە کاتێکی بۆ دیاری کراوە و تەنانەت قۆناغیشی بۆ دیاری کراوە کە ئەو جۆرە پرسیارە یەک نەجمەیە، دوو نەجمەیە، سێ نەجمەیە، چوار نەجمەیە، پێنج نەجمەیە، ئیتر هەرچەندە نەجمەکان زیاتر بێ قورسترە و کاتیش زیاترە و ئەبێت لە ماوەی ئەو کاتەدا قوتابیەکە وڵامی ئەو پرسیارە بداتەوە. ئەو ئیتر لەو پرۆسەیە بۆی بەدیار دەکەوێت کە ئەوە تاکێکە ئایا زیرەکیەکەی تایبەتە بە بابەتە میعماریەکان ئایا ئەوە ئەگەر لە داهاتوو زانکۆی خوێند لە بەشی میعماری بخوێنێ لە بەشی دیزاین بخوێنێ لەو بەشانە بخوێنێ باشتر یاخود ببێتە مامۆستایەک لە بواری بیرکاری و حیسابات و ببێتە ژمێریارێک لە شوێنێکا کار بکە یاخود ببێتە مامۆستایەکی شێوەکاری لە شوێنێکا ئیش بکە یانی ئەتوانین بڵێین لە ڕێگای ئەو پرۆگرامە ئەتوانێت قوتابی ئەوە بدۆزێتەوە کە ئایا زیرەکی ئەو لە چ بوارێکە و بە پێی حەز و ئارەزوو و توانای چونکە هەر کەسێک لە بە پێی پێکهاتەی مێشی لە بابەتێک لە بابەتەکانا زیرەکە زیرەکی ئەوە نییە کە تاک لە هەموو لایەنەکانەوە زیرەک بێ بەڵام ئەو پرۆگرامە کار لەسەر هەموو لایەنەکانی زیرەکی تاک دەکا بۆ ئەوەی بتوانێ باشترینیان هەڵبژێرێت و تێیدا سەرکەوتوو بێ و لە داهاتوو چونکە ئێمە لە ئێستادا زیاتر لە سێ مامۆستا بازیان تۆ باسی ئەوەت کرد کە پرسیارە ئایا وەرزشی مێشک تەنها دەکرێت بە پرسیار بۆ پرسیارانەی کە ئێوە داتان ناوە لەو پرۆگرامەدا کە هەتانە بەهێز بکرێت یان ڕێگای تریش هەیە جگە لە پرسیار؟ بەدڵنیایەوە کە ئێمە قسە لەسەر ئەو بابەتە دەکەین دەبێ هەموو لایەنەکان ڕەچاو بکەین چونکە زیرەکی بەشێکیان جەستەییە ئێمە دەبێ کار لەسەر جەستەی تاک بکەین بۆ نمونە قوتابیەک دەدۆزیتەوە لە قوتابخانە سیر دەکەیت لە هەفتەیەکدا سێ چوار جار بەردەبێتەوە باشە ئەو نیشانەی ئەوەیە کە ئەو قوتابیە پێویستی بەوە هەیە لە ڕووی جەستەییەوە ڕاهێنانی پێ بکرێ زیاتر کاری لەسەر بکرێ ئێمە تۆنی بوزانمان هەیە کە زۆر کاری لەسەر مێشک کردووە ئەڵێ قوتابخانە ئەڵێ کاتێک کە قوتابی فێرە پیتەکان دەکات فێری ئەوە دەکات کە پیت و وشە بخوێنێتەوە وەکو دایکێک وایە کە منداڵێک فێر دەکات سەرەتا گاگۆڵە بکات دوایی تۆزێک بڕوا ئیتر کە تۆزێک ڕۆی ئیتر دایکەکە وازی لێ دێنێ واز دەکات ڕۆیشتن هەر ئەوەیە بێ ئاگا لەوەی کە سەرکەوتن بەسەر پلیکانەشدا جۆرێکە لە ڕۆیشتن، شاخەوانیش جۆرێکە لە ڕۆیشتن، بازدانیش جۆرێکە لە ڕۆیشتن کە ئەوە پێویستە منداڵ فێر بکرێت. زۆر جار دایک بە تایبەت ئەمانەی کە لە ئێستادا یانی سەیر دەکەیت منداڵ لە چوارچێوەی خانوویەکدا دەرناچێت یانی تەنها فێر دەکرێت کە گاگۆڵە و تۆزێک بڕوا و ئیتر دوای ئەوە مۆبایلێکی لە دیار دادەندرێت ئیتر ئەو منداڵە سەیر دەکەیت کە گەورە دەبێت دەچێتە دەرەوەی ماڵەوە زوو زوو دەکەوێ، زوو زوو بەردەبێتەوە، تووشی شکانی قاچی دەبێ و کۆمەڵە کێشەی بۆ دروست دەبێ و ئیتر زوو زوو ماندوو دەبێ. ئەمە نیشانەی ئەوەیە ئەو پرۆسەی تەواو نەکراوە. بەڵێ ئێمە بەشێکیان کاری لەسەر دەکەین لە ڕووی جەستەییەوە کاری لەسەر دەکەین. بۆ نمونە کۆمەڵێک وەرزشمان هەیە ئێمە ئەو بەشەی مێشک لەگەڵ ئەو بەشەی مێشک کاری جیایە. ئەو بەشەی مێشک کۆنترۆڵی ئەو لایەی جەستە دەکا. هەموو لای ڕاست ئەو بەشە کۆنترۆلی دەکا ئەو بەشەی مێشک ئەو لایەی جەستە کۆنترۆڵ دەکا. ئێمە کۆمەڵێک وەرزشمان هەیە ڕۆژانە کاری لەسەر دەکەین بە قوتابیان دەڵێین ئەڵێین ئەگەر توانیت ئەنجامی بدەی بۆ نمونە خەڵاتێک وەردەگری بۆ نمونە یەک لەو لاعیبانە بۆ نمونە ئەگەر نەڵێن لایەنگریەتی بۆ نمونە کریستیانۆ ڕۆناڵدۆ یەکێکە لەو لاعیبانەی کە کاری لەسەر جەستەی خۆی کردووە لای ڕاست و لای چەپی ئەتوانێت وەکو یەک هاوسەنگی کردووە توانێت بەو لایە یاری پێ بکا بەلای قاچی ڕاستی بە قاچی چەپیشی ئەمە لە ڕێگای ڕاهێنانەوە پێی گەیشتووە بە هەمان شێوە بۆ نمونە ئێمە کۆمەڵێک وەرزشمان هەیە سەیرکەن ئێستا گەر ئێوە هاوکارم بن لەگەڵم ئێستا ئەگەر ئاوا بکەیت ئاسانە ئاواش بکەیت ئاسانە بەڵام چۆن بتوانیت دەستێک بۆ پێشەوە دەستێک بۆ دواوە سەیرکەن ئەمە زۆر قورسە سیر دەکەی لە 100 قوتابی قوتابیەک ناتوانێت بیکات سەیرکە ئەو دەستە بۆ پێشەوە ئەویان بۆ دواوە. ئەو جۆرێکە لە وەرزشانەی کە بە جەستە دەکرێت. ئێمە سەدان ڕاهێنانی وامان هەیە. یعنی زۆر جار لەسەر قوتابی تاقی دەکەینەوە هەدیەش دادەنین سەیر دەکەین لە 100 قوتابی قوتابیەک ناتوانێت بیکە یان پێی ئەڵێن چ قوتابیەک ئەتوانێت بە دەستی ڕاست بنووسێ و بە دەستی چەپیش بنووسێ ئەو قوتابیە بتوانێت بە دەستی ڕاست بنووسێ و بە دەستی چەپیش بنووسێ ئێمە هەدیەکی بۆ دادەنین یعنی لە دەورەکان زۆر جار وەکو هاندانێک بۆ قوتابیان ئەوەشی کە نەیزانی یاڵا کێ توانێت لە ماوەی مانگێکە وا بکە دەستی ڕاستی چۆن دەنووسێ دەستی چەپیشی چۆن بنووسێ ئەمەش ڕاستەوخۆ دوو هێندە توانای مێشکی ئەو تاکە بەرز دەکاتەوە. بۆ نمونە ئەوە لایەنە جەستەیەکان، لە لایەنە سۆزیەکانیش کۆمەڵێک ڕاهێنانی ئەزممونیمان هەیە. بۆ نمونە وێنەیەک پێشانی قوتابی دەدەین، پیاوێکە قاچێکی پێوە نییە، چووە پێڵاوێکی کڕیوە، تاکێکی لە پێ کردو تاکەکەی تری لەسەر دەلاقەیەک داناوە و خۆڵی تێکردووە گوڵی تێدا چاندووە. ئەڵێن یاڵا بیرۆکەی ئێوە بە بۆچونی ئێوە ئەوە چ پەیامێک دەگەیەنێ؟ یەک ئەڵێ مامۆستا ئەوە زۆر ژینگەی خۆش دەوێ، یەکێکی تر ئەڵێ مامۆستا جگە لەوەی کە لەگەڵ ئەوەی کە قاچێکی پێوە نییە بەڵام زۆر باوەڕی بە خۆیەتی. یەکێکی تر دەڵێ مامۆستا ئەوە ژینگە پیس ناکا، هاتووە ئەو شتەی کە پێویستی نییە بەکاری هێناوەتەوە وەکو زەخرەفە و جوانکاری. یانی مرۆڤ ئەتوانێت لە هەموو ڕووێکەوە کاری لەسەر بکرێت ئەگەر بێت و پرۆگرامێکی تێر و تەسەلت هەبێ و ئەو مرۆڤە یان ئەو مامۆستایە کە لە بواری مێشک و یادگە وانە کار دەکا نەقسە تێیدا گەر بێت و تەنها لەسەر یەک لایەنیش بکا و لایەنەکانی تر پشت گوێ بخا. مامۆستا بازیان لەو کاتە کەمەی ماومانە بە چەند خولەکێکی کەم باسمان لە تەرکیز بۆ بکەی چ پێوەندیەکی بە مێشکەوە هەیە و ئایا هەموو مێشکێکی زیرەک تەرکیزی باشە یاخود چۆن ئەتوانرێ کاری لەسەر بکرێ؟ خۆی ئێمە سەرەتا کە کار لەسەر تاک بکەین لەسەر پرۆسە عەقڵیەکان بکەین لەسەر سەرنج ئیش دەکەین سەرنج یەکەم کەناڵە بۆ وەرگرتنی زانیاری سەرنج یعنی ئاگایی باشە ئەگەر قوتابیەک ئاگایی باش نەبێ ناتوانێت تەرکیزیشی باش بێت یعنی مەبەستمان چیە زۆر جار تۆ لە پۆل دانیشتوی سەیر دەکەیت کۆمەڵی قوتابی دانیشتون هیچ ئاگایان لە لای تۆ نییە تۆ بیت ئەو ئاگاییانە چاپ بکەیت دوایی بێ ئیش لەسەر تەرکیز بکەیت ئاگایی چیە؟ ئاگایی ئەوەیە کە لە چرکە ساتێکە تۆ سەیری شتێک دەکەیت و زانیارەکە وەردەگری سەیر دەکەیت لە ناو سیارەیە دوو نەفەر بەلا تا دوو سیارە خۆ پێکدا دەدەن ئەوەی ڕاستە خۆ سەرنج دەچێتە سەری ئەمە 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 سەرنجە بەڵام کاتێک کە دین باسی تەرکیز دەکەین تەرکیز دووەم پرۆ لە دوای لە کەناڵ لە دوای سەرنجەوە زانیاریەکان لە ڕێگای تەرکیزەوە ئەگات بە مێشک و یادگە تەرکیز ئەتوانین بڵێین ڕێگایەکە بۆ پەرەپێدانی توانا زهنیەکان ئەگەر قوتابیەک یان کەسێک خراپە سەرەتا دەبێ بچێت تەرکیزی خۆی باش بکا چونکە ئەگەر کەسێک تەرکیزی باش نەبێ ناتوانێت قوتابیەکی زیرەک بێ یان لە کارەکەیدا سەرکەوتوو بێ. جاک کانفیڵد یەکێکە لەوانەی کە تەواوی توێژینەوەکانی لەسەر تەرکیزە ئەڵێ لە من بپرسی چ کەسێک لە چ کەسێک زیرەکترە ئەڵێم ئەوەی کە تەرکیزی باشترە لە قوتابیەکی تر بە دڵنیاییەوە ئەگەر تۆزێکیش بێ زیرەکتر دەبێت لەوی تریان. ئەوە بۆ هەموو ئیشێک ڕاستە. بۆ نمونە ئێوە پێشکەشکارن کاتێک کە تەواوی تەرکیز و خەیاڵی خۆتان لەسەر پڕۆگرامەکە بێ ئیشەکەتان جوانتر و پوختتر دەبێت. و بە هەمان شێوە شۆفێرێک، بە هەمان شێوە ئەندازیارێک، بە هەمان شێوە بەڕێوەبەرێک. ئێمە ئەتوانین بڵێین هەر شتێک بتەوێ بیناسیەوە بە پێچەوانەکەی دەیناسیتەوە. بۆ نمونە ڕەش پێچەوانەکەی سپییە. باشە تاڵ پێچەوانەکەی شیرینە. بەهەمان شێوە کەسێک کە زۆرترین تەرکیزی هەبێ ئەی پێچەوانەکەی چیە؟ کەسێکە کە تەرکیزی نەبێ. باشە ئایا ئەو کەسەی کە تەرکیزی دەڕوا و خەیاڵی دەڕوا لە سەعاتێکدا 20 جار خەیاڵی دەڕوا ئەتوانین کەمی بکەینەوە؟ ئەتوانین بۆ نمونە قوتابیەک کە بابەتێک دەخوێنێ لە سەعاتێکدا 20 جار خەیاڵی دا ئەتوانین بیکەینە 10 جار خەیاڵ ڕۆیشتن 5 جار خەیاڵ ڕۆیشتن؟ بەڵێ. بەڵێ ئەکرێ لە ڕێگای خواردنەوە بێ، ئەکرێ ئەگەر مرۆڤ بە کێشەی تەندروستی هەبێ لە ڕێگای تەندروستیەوە دکتۆر بیدینێ چارەسەر بێ، لە ڕێگای خەوەوە و بەشێکیش لە ڕێگای پلاندانانەوە و بەشێکی تریشیان لە ڕێگای ڕاهێنانەوە کە باشترین ڕاهێنانەکان بۆ تەرکیز ئەتوانین بڵێین ڕاهێنانێک کە ئەنجامی بدەی لەو کاتە هیچ خەیاڵت نەڕوا گەر پێنج خولەکیش بێ باشە تۆ ڕاهێنانێک ئەنجام بدە کە هیچ خەیاڵت تێدا نەڕوا ئەو کەسانەی کە نوێژ دەکەن خەیاڵیان زیاتر لە ناو نوێژەکەیان تەرکیزیان باشترە لەو کەسانەی کە نوێژ دەکەن و خەیاڵیشیان دەڕوا بە بەردەوامی. ئەو کەسانەی کە کتێب دەخوێننەوە خەیاڵیان کۆ کردۆتەوە لەسەر کتێبەکە لەگەڵ ئەوەی کە کتێبێک دەخوێنێتەوە خەیاڵی دەڕوا ئەوە جیاوازە. تۆ ئەتوانی بە تێپەڕبوونی کات بەشێکیان خۆت کار لەسەر خۆت بکەی کە خەیاڵت ڕۆی ڕێ بە خۆت نەدەی. بەشێکیان ئەتوانی لە ڕێگای ڕاهێنانەوە بۆ نموونە باشترین ڕاهێنان کە دەیدەینە قوتابی بۆ تەرکیز ژماردنی ژمارەیە بە پێچەوانەوە. بۆ نمونە لە هەزار حەوت حەوت وەرە خوارەوە باشە بۆ نمونە لە سەد سێ سێ وەرە خوارەوە ئیتر ئەمە بۆ نمونە 100 دەڵێین 97 94 91 88 85 80. 2 79 76 73 ها دێ تا دەگاتە سفر ڕۆژانە پێنج خولەکێک ئەو تەمرینە بکە بە تێپەڕبوونی کات لە کارەکانی تریش ڕەنگ دەداتەوە کاریگەری دەبێت لەسەری. ئیتر ئەمە یەکێکە لەو چالاکیانە توانی دەیان چالاکی تر هەیە هەر ئەوەندە ڕوخسەت. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا بازیان بەرزنجی ڕاهێنەر و ڕێنمایی کاری پەروەردەیی کە لەم تەوەرەیە لەگەڵمانا بوو سپاس بۆ کاتەی پێت بەخشین. زۆر سپاس مامۆستا بۆ ئامادەبوونت.